الحمد لله رب العالمين، صلى الله وسلم على رسوله وعلى آله وصحبه أجمعين. لباب المجاهدة قيشت معنا فرمودي دوم كفرمودي دايك من عائشة رضي الله پروردگاری لبيت، وأم فرمودي لبخاري ومسلم عن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم كان يقوم من الليل حتى تتفطر قدماه، وفي رواية تورم قدماه، فقلت: لم تصنع هذا يا رسول الله صلى الله عليه وسلم وقد غفر الله لك ما تقدم من ذنبك وما تأخر؟ قال: أفلا أحب أن أكون عبدا شكورا. ألم فرمودا نبابي مجاهدة ببين بيغمري خو عليه الصلاة والسلام لعبادتها التي آستيكا والله أو بإيمانا كريت، وأو عبادة خوا برستي كبيغمري خوا ديكر صلى الله عليه وسلم بقرب الصحابة جنا أكرات، چونك الصحابي وهبوا هاتوا لقل بيغمري خوا شونيوجي كردوا دي فرمو جاري واي هم من بو دروست بو استدي حديثك باسيكين كان يوجك وازي لبينم درش مدرو بو چونك طاقتي أو نيوجي بيغمري خوا من أبو صلى الله عليه وسلم لقل أوشا كرسول خوايا صلى الله عليه وسلم دفرمي كان يقوم من الليل بيغمري خوا عليه الصلاة والسلام شونيوج يكرت شونيوج كردن لحقي بيغمري خوا عليه الصلاة والسلام فرز بو شونيوج بو بيغمري خوا عليه الصلاة والسلام فرز بو لسري: يا أيها المزمل قم الليل إلا قليلا. بأمر خوي تعالى فرمي قم الليل، ويا شونيوج بو بيغمري خوا صلى الله عليه وسلم فرز بو. هندي لزانانا فرمون وبو أمتك شي فرز بو لسرتا إسلام، بلام دعاي تخفيف كرام بوبا شي بوبا سنة بوبا سنة كواتا نسخ بو وأم نسخ لقرانا وبو آسان. إما نسخ معناها لقرانا وبو آسان، نسخ معناها لآسان وبو قران، ونسخ معناها يكسانا، نسخ معناها يكسانا. ئێستا نسخي لقرانا وبو آسان وكو شي وكو قيام الليل شونيوش باشا نسخ معناها لآسان وبو قران برسالة يواكم أو يبزاني هدي شي دمي بلا عبادتها بو آسان بدواي نسخ كرابيته وجا قران بو بيه. نعم لا عبادتها عبادت لا يستجل سفر دوركات نا زور آسانة بيركنوا يو آسان بو من الام لآسان وبو قران بيتان بوليم باشا با هتا كوتاي درسك بمني بس اخذوا اي اواني كجوان لما نازان باشا دست خوجو با باسي كاين قيناك الماما بو خلشيك لبش الكاميرا شو بزاني ان شاء الله. سرتاي كروجو فرز بو روجي عاشوراء بو داي روجو عاشوراء نسخ كرابتي سي روجي مانجي رمضان وليا فمن شهد منكم الشهر فليصم. سرتا خوي تعالى فرمي: وعلى الذين يطيقونه فدية طعام مسكين. هركس يويستي ليا فدية بدا بروجو بيت با فدية بدا قيناك اگر نخوش جنبو اتواني فدية بدا سرتا اسلام وابو
بەڵام دوای خۆی تەعالی فەرمی فەمەن شەهیدە منکم الشهر فلیصم ئەوەشی کە ئامادە بوو لە ساغ بوو دەبێ بە ڕۆژوو بێت بۆیە سەرەتا ڕۆژووی عاشورا چی بوو واجب بوو فەرز بوو بەڵام دوایی تەخفیف کرا لاچوو بوو بە سنەت چی هاتە شوێنی مانگی ڕەمەزانی پیرۆز هاتە شوێنی دەبێ بیگرین و هەشمانە لە بەرامبەر یەکایە یەکسانە وەک چی شتێ زۆر ئاسانە دەستۆزە بیرکردنەوەیەوێ ئێمە ڕوو لە چی یەکەین ئێستا لە نوێژە ڕوو لە قیبلاکەین سەرەتا ڕوومان لەکوێوە کرد بەیت المەقدس تا ساڵێک و 6 مانگ لە حەدیسەکە هاتووە ڕوومان لە بەیت المەقدسە کرد کە نوێژ فەرز بوو دوایی خوای تەعالی فەرمووی قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها ڕووکردنە قیبلا چی بەلای بێت الحەرام بێ چی بەلای بێت المەقدس بێ یەکسانە وەنیە بۆیە ئەم نەسخانەشەیە ئێوە وەکو قوتابی علم دەبێ ئەگەتەن لی بێت سەرەتا وتمان نوێژ شەو نوێژکردن چی بوو فەرز بوو دوای تەخفیف کرا لەسەر ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم لە واجبێتی تەخفیف کرا دەرچوو بوو بە سنەت و نافیلە بە تەطەوع مایەوە بەڵام لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەمەش لە تایبەتمەندی پێغەمبەر صلی الله علیه وسلم شەو نوێژ لە حەقی پێغەمبەری خوا واجب بوو چۆن شەو نوێژێکرد پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام حتى تتفطر قدماه يعني هەتاکو پێیەکانی شەق بوو باشە لە ڕوايەتێکا فەرمێ لای خۆتان بینووسن حتى تورم قدماه تورم يعني چی تەلەما ئاوسا باشە ئەمە دژبەیەکە نەخێر سەرەتا پێشەوەی پات شەق بەرێت چی لێ دێت ئەپەلەمێ دوای شەقەبات ئەمەندە ئەوەستا ئەمەندە ئەوەستا ئەوەندە ئەوەستا لە ناو نوێژە رسول الله صلى الله عليه وسلم پای شینە بوو مۆرە بۆ دوایی پایە تەقی پای شەقە بوو باشە بە چی شێوازە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم نوێژی کردو عەبدوڵای کوڕی عەباسە فەرمێ شەوێکیان چوومە ماڵی میمکەم بۆی سەردانیان بکەم عەبدوڵای کوڕی عەباسش کوڕە مامی پێغەمبەرە صلی الله عليه وسلم دەفەرمێ کاتێ چوومەوێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بینی شەو نوێژێ کرد وتم با نوێژی لەگەڵا بکەم دەفەرمێ دەستم کرد نوێژکردن ئەفەرمێ سوورەتی بەقەرەی خوێنا وتم ئێستا نیوەی بەقەرە تەواوەکە وەڵێ ئەڵڵاهو ئەکبەر تەواوی کرد و چووە ناو بەقەرەی کامل خوێنا بەردەوامە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە بەقەرە چەند جوزە 2 جوز و نیوە 286 ئاەتە زۆریان نا ئێستا بیخوێنەرەوە سەعات و نیوەکە بات ئەگەر بە جوانی بیخوێنیت بەڵای کەم سەعاتی شێوێ دەفەرمێ ئەوجا چووە ناو سوورەتی النساء طبعا لێرە ڕیوایەتەکەەوە هاتووە فەرمێ نیسا دوای ئالی عیمران خۆی تەرتیبی سوورەتەکان چۆنە بەقەرە ئالی عیمران نیسا بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەقەرەی خوێنا چووە ناو نیسا دوای هاتەوە سەر ئالی عیمران ئەمەش بەڵگەی لەسەری کە ئیمام دروستە جارجار یاخود بەرنوێژی بکە حەسەب تەرتیبی سۆڕ نەبێت ئەمە ڕۆژێ بۆ خۆم بەرنوێژیم کرد چەند ئاەتێکم خوێنا لە سوورەتی الروم دوای گەڕامەوە بۆ نمونە بۆ جوزی عەمەیان تەبارەک گەنجێکاوتی مامۆسا ئەبێت وتم برا هەردوو قەولەکە هەیە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هەردووشی کردووە بەڵام ئەسڵ وایە کەوا سووەری قورئان بە چییە بە تەرتیبە ئەوە ئەسڵە هەتا بکرێت بە تەرتیب بخوێنی ئەگەر جارجار لێلا بدەیت بە تەرتیب نەخوێنی دروستە ئەمما بە بەردەوامی تۆ هەر تەرتیبەکە تێک دەی ئەوەیان باش نییە ئەوەیان باش نییە و تا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەقەرەی خوێناوە سوورەتی بەقەرە دوای چووەتە ناو نیسا دوای گەڕاوەتەوە سەر ئالی عیمران معلومە دەفەرمێ نیسایی خوێنا تەواوی کرد ئەو جا هاتە سەر ئالی عیمران ئالی عیمران چەند ئاەتە 200 ئاەتە ئەی نیسا 176 ئاەتە باشە
ئەمە هەمووی خوێنە ڕۆشت ئەو جا چۆ ناو مائیدە ژەنێکی خوێنە ئەنجاوتی الله ئەکبەر هاي سبحان الله سێ ئەو نوێژی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەی چۆن پای ناپەلەمێ ئەی چۆن پای شەق نابات بەو شێوازە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم عیبادەتی کردو دەفەرمێ کاتێک پێیەکانی ئاوسا شینەوە بوو شەقی برد عایشە فەرمووی فقلت لما تصنع هذا ئەو بووە لە خۆتەکەی پێغەمبەری خوا بووە خۆت ماندووەکەی لە کاتێکە تۆ ڕسوولی خوایت وقد غفر الله لك ما تقدم من ذنبك وما تأخر خوای گەورە لە گوناهی پاش و پێشت خۆش بووە ليغفر الله لك ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما قال أفلا أحب ولا روايتك فرمي أفلا أكون عبدا شكورا أي باشا نابي من عبدك بم كواس باز گزاری خوای پەروەردگار بم کەواتە هەر کەسێک فائیدەی لێ بکەین هەر کەسێک لە نعمەتێکا بوو دەبێت شکری خوای گەورەی لەسەر بکات بۆیە علی ڕەزای خوای گەورە لەبێ دەفەرمێ قيدوا النعمة بالشكر قيدوا النعمة بالشكر نعمەتەکانی خوای گەورە زنجیر پێچکەن بیبەستنەوە بەچی بە شکرانە بژێری خوا ئەگەر بێت و سوپاسی خوای گەورە بکەن دائما ئێوە شکری خوای گەورە بکەن شکر بچیە بێت بعمل اعملوا آل داود شكرا وەرە بعمل بیسەلمێنێتەوە سوپاسی خوای گەورەکە نەک هەر بەدەم بڵێم خوای گەورە سوپاسی تۆ ئەکەم بەڵام لەولاشەوە بە کردەوەکانم هەمووی پێچەوانی سوپاسی خوایە ئەو تا پێغەمبەری خوا بعمل سەلماندی کە سوپاسی خوای گەورەکات چی کرد شەو نوێژەکات و چۆن شەو نوێژێک حتى تتفطر قدماه نوێژێکی دوور و درێژ و فائیدەی ترش بکەین و لێرە پێمان دەڵێ شکر چییە واتە شکری خوای گەورە بریتێ لە عەمەل بە کردار بە عەمەل خوای پەروەردگار سوپاسی کە فائیدەی تر بکەین لەم فەرموودەیە ئایا زۆر وەستان لە ناو نوێژە خێری زیاترە یان زۆر سوژدە بردن و لە سوژدە مانەوە خێری زیاترە ئەمە مەحەلی خلافە لە بینی زانایان قولی ڕاجح زۆر وەستان لە ناو نوێژە خێری زیاترە زۆر وەستان لە ناو نوێژە خێری زیاترە بە بەڵگەی چی بە بەڵگەی ئەوەی کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم چەندین بەڵگایە لەسەر ئەوەی کە فەرمێ أفضل الصلاة طول القنوت باشترین نوێژ ئەو نوێژەیەکەوە زۆر بە پێوە بوەستی لە ناو نوێژایە وەستان لە ناو نوێژە أمن هو قانت آناء الليل قائما فەرمووی قائما وەستان لە ناو نوێژە وەستان لە ناو نوێژایە کەواتە ئەوەیان خێری زیاترە فائیدەیەکی تر لەم فەرموودەیە ئەگەر ئینسان بۆ خۆی نوێژی کرد بە کەیف خۆی با نوێژ درێژکات ئەو تا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەقەڕەی خوێنە ئالی عیمرانی خوێنە نیسائی خوێنە بەشێکشی لە مائیدە خوێنە حەزەکەی قورئان هەموو ختم کە بەتەنها بەڵام کە بووی بە ئیمام و پێش نوێژ خەڵکێک لە پشتەوە نوێژەکە نابێت بە شێوازێ درێژێکی کەوە خەڵک بێزار بکەیت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ هەر کەسێک پێشەوایەتی کرد ئیمامەتی کرد بە خەفیفی کات طبعا خەفیفەکەش بێت بە جۆرەی سونەت بێت نەک ئەو خەفیفەی کەوا مخیلە بە ئەرکانی سەڵات خەفیفێکەوە لە سونەت بە دەر نەبێت چۆن بزانین ئەگەڕینەوە بۆ سونەتی پێغەمبەری خوا نوێژەکانی مەغریبی چۆن بووە عیشای چۆن بووە بەیانی چۆن بووە درێژترین نوێژی پێغەمبەری خوا لە بەیانی بووە نوێژی مەغریبانی زۆرجا کورت بووە نوێژی عیشایان وەسەط بووە ئاوها و جارجار نوێژی عیشای کورت بووە و جارجار درێژ بووە و جارجار نوێژی مەغریبی لە نوێژی بەیانی درێژتر بووە سوورەتی عەرافی کامل خوێناوە لە نوێژی مەغریبە 186 ئاەتە سوورەتی ڕومی خوێناوە کامل لە نوێژی مەغریبە کە 60 ئاەتە سوورەتی طور لە نوێژی مەغریبە کامل خوێنایەتی جارجار ئەمی کردووە نەک بە بەردەوامی
بۆیە گەر ئیمامێکش جار جار درێژی کردەوە خەڵکەکەی پشتی ناوی بێزار بێ بەڕاستی چونکە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بەو شێوازە نوێژی کردووە ئەو خەفیفێ ئەو تەخفیفەیە کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لێمان داواکات فإن وراءكم المريض وذا الحاجة خەڵکێک لە پشتان نەخۆشە خەڵکێک لە پشتان ئیشی هەیە کاری هەیە کەسابەتی هەیە بۆیە ناکرێتەوە نوێژەکەت بە شێوازێ درێژ بێ خەڵک بێزار بێ لە نوێژ ئەو فایدەیەش وەرگرین لەم فرمودەی پێغەمبەری خوا صلى الله عليه وسلم حديث سيم حديث أبي هريرة رضي الله عنه بن فرمي قال صلى الله عليه وسلم المؤمن القوي خير وأحب إلى الله من المؤمن الضعيف وفي كل خير احرص على ما ينفعك واستعن بالله ولا تعجز وإن أصابك شيء فلا تقل لو أني فعلت كان كذا وكذا ولكن قل قدر الله وما شاء فعل فإن لو تفتح عمل الشيطان رواه مسلم أفرمي إيمان داري بهيز المؤمن القوي خير وأحب إلى الله من المؤمن الضعيف أو إيمان داري كوا بقوة إيماني بقوة وبهيزة بتوانايا ئەوەیان زۆر خێتر و باشترە لای خوای پەروەردگار لە ئیماندارێک کە لاواز و بێقووەت و بێهێزە بەڵام وەفی كل خەیر و هەردووشیانشین لەسەر خەیرن هەم ئیماندارە بەقووەتەکە و هەم ئیماندارە لاواز و بێدەسەڵاتەکەش هەردووشیان خێریان تێدایە و هەردووشیان لەسەر خەیرن احرص على ما ينفعك ئەو قاعیدەی زۆر گرنگە بەڕاستی احرص على ما ينفعك هەر شتێک عەزیمەتت لەسەری بوو سوور بووی لەسەری خەیری تێدا بوو کە نەفع و سوودی هەیە بۆ تۆ حەریصی لەسەری استعن بالله تاو ئەنجامی بدە فاستعن بالله داوای کۆمەکی و یارمەتی لە خوای گەورە بکە ولا تعجز و بێدەسەڵاتش دامەنشە یەکێک لە دوعاکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەیفەرمووی اللهم إني أعوذ بك من العجز والكسل خوای پەنات پێگرم لە چی لە تەمبەڵی و تەوەزلی لە بێدەسەڵاتی ئینسان نابێەوە بێ بەڕاستی بۆیە ولا تعجز بێدەسەڵات دامەنشە وەڵی کاکە منیشم پێ ناکرێ یعنی کەسی وهەیە سبحان الله علمیشی هەیە سێرەکەی مستعد نییە بەرنوێژێ بکە ئەی کاکە تۆ الحەمدلله خوای گەورە پێتی داوە ئێوەرە برا بەرنوێژێ بکە نایکە ولا تعجز ولا تتوانى بۆ ساردی بۆنە لاوازی بۆنە بێدەسەڵاتی وەرە بەرنوێژی بکە وەرە وتار بدە وەرە قسەی خێرکە بۆ خەڵک وەرە برا با سوودت هەبێ بۆ خەڵک احرص على ما ينفعك هەر شتێک دەبێتە مای سوود و قازانج بۆ تۆ احرص سوور بە لەسەری حەریص بە لەسەری عەزمتە بێ لەسەری ولا تعجز وبێدەسەڵاتش مەبە و بێدەسەڵاتش دامەنشە فایدەیەک لەم فەرمودەی ئەوەیە چالاک بوونمان ئینسان دەبێ چالاک بێ لە کاری خێردا ئەو تا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێتی احرص على ما ينفعك المؤمن القوي خير وأحب إلى الله من المؤمن الضعيف كواتا إنسان دەبێ ئاوها بێت دووەم ئیرادەمان دەبێ بە قووەت بێت دەست پێشخەر بین بۆ خەیر نابێ بێهێز و بێدەسەڵات و بێتوانا بین بە ئیرادەیەکی بە قووەت دائما لە کاری خەیرا بە ئەو کەسەی کەوا عەزیمەتی هەیە لە کاری خەیر باشترە لەوەی کەوا تەمبەڵترە کەسێک کە تەمبەڵ بوو لەکۆ و کەسێک عەزیمەتی هەبوو لە خێر لەکۆ ئەمەیان لای خوای گەورە خۆشەویستتر المؤمن القوي خير وأحب إلى الله من المؤمن الضعيف ليرش دفرمي وإن أصابك شيء فلا تقل لو أني فعلت كان كذا وكذا ئەگەر شتێکت توش بوو بەڵایەکت بەسەرا هات مەڵێ خۆزگا ئەگەر ئەوم نەکردایە ئەوم بکردایە ئەوم بەسەرا ناهات ئەگەر لو لم أني أفعل هذا لما كان يعني لما حصل هذا والله أجر بورجانا روشتما أو
چەتە ڕێگای لێم ناگرت نە مادەم مصیبەتەکە ڕوویدا بۆ ئەوەی مصیبەتەکەش لەسەر خەفیف بێت یەکسەر بڵێ چی قدر الله ما شاء فعل يعني قدر الله وما شاء وفعل قدري خواهي قوري بسر ما هاتو أفرمي لا تفتح فإن لو تفتح عمل الشيطان أو الدرقاي شيطان براستي لو فايديك لم فرمودي أويا سد الذرائع واتا هرشتك برو خراپەیەک ڕێگاکانی خراپە بتبات بربەستێک سەدێک هەبێ بۆ ئەوەی ڕێگر بێ لەو خراپەیە ئەمە پێی وترێکی سەدی ذەریعە مەقاعیدەیەکی ئوسوڵیە سەدی ذەرائع یعنی ذەریعە چییە یعنی هەر شتێک بتگێنێ بە شتێک ئەوە پێی وترێ ذەریعە یعنی سە بۆ نمونە ئەگەر پیاوێک نەزەڕ نەکات قەت تووشی زینا نایەت ئەو بیکەنە قاعیدە کەواتە سەدًا للذەریعە خۆ نەزەر حرامە بە نەسی ئایەت قل للمؤمنين يغضوا من أبصارهم چاوەکانتان داپۆشن لە ئاستی حرام تێڕوانینی حرام مەکەن کەواتە ئەگەر بێت و چاوت داپۆشی ئەوە تۆ پارێزراوی لە زینا بەڵام کە چاوت بەڕەڵا کرد ئەوە ذەریعەیە کە بتگێنێ بەچی بتگێنێ بە زینا سەدًا للذەریعە تێڕوانینی حرام مەکە بۆی نەتگێنێ بە زینا ئەم قاعیدەی لە شۆ وەرمانگرت لەم فەرموودەیە فرمووی چی مەڵێ لو أني فعلت كذا وكذا سدا لذريعة بو ولي قدر الله ما شاء بو چکە ئەدبا بۆ چۆ تفتح عمل الشيطان چکە ئەدگەێنێ بۆ چۆ بۆ کاری شەیطان ئەبیتە هاوڕێی شەیطان دەبیتە دۆستی شەیطان بەڵام ئەگەر وتت قدر الله ما شاء فعل ئەو قەدەری خوایە مصیبەتێکە توشمان بۆ ئیتر لەسەرت ئاسان و سووکە بێت عن ابن مسعود حديث شتر قال صليت مع النبي صلى الله عليه وسلم ليلة عبد الله يكرم مسعود فرمي شوي كان لقى في غمري خو عليه الصلاة والسلام شو نيوجم كرت فأطال حتى هممت بأمر سوء قيل وما هممت به قال هممت أن أجلس وأدعه رواه البخاري ومسلم ده فرمي شوي كان لقى في غمري خو صلى الله عليه وسلم شو نيوجم كرت نوێژەکەی ئەمەندە درێژ بوو هەتاکو هەموو خاتڕێک ها بە دڵما کەوا واز لە نوێژەکە بێنم هەمیەکم بۆ دروست بوو بئەمرین سوء بە شتێکی خراپ پرسیاران لێ کرد تێنەوە شتە خراپە چییە فەرمووی ئەن ئەجلیسە و ئەدەعە هەمەکەم ئەوە بوو کە دابنشم واز لە نوێژەکە بێنم بیبڕم دەچمە دەرەوە لێرە کۆمەڵی فایدە هەیە باسی بکەین ئینشاءڵڵا یەکەم بەڵگەی لەسەر ئەوەی کەوا شەو نوێژکردن بە جەماعەت جار بکرێ دروستە بەمەرجێ نەکرێ بە عادەت ئەمما هەموو شەوێک کۆمەڵێ خەڵک بڵێ وەڵای لە ماڵان دانیشین بە خۆمان شەو نوێژەکەین نابێت ئەگەر بەبێ ئەوەی وعدێک هەبێت جارێک لە ماڵێک کۆبوونەوە لە سەفەرێک لە سەفرەیەک کۆمەڵە گەنجێک بوون یان کابرا خۆی و خێزان و عایلەکەی بوو لە ماڵەوە شەو نوێژکردن بە جەماعەت دروستە بەڵام نەک بکرێ بە عادەت هەموو جارێ بکرێت طبعا ئەوە عەدا نوێژی تەراویح لە مانگی ڕەمەزان ئەوە سونەتە بەچی بکرێت بە جەماعەت بکرێت خاڵێکی تر فایدەیەکی تر کەس توانای عیبادەتی پێغەمبەری خوای صلی الله عليه وسلم نییە تەنانەت سەحابەکانش ئەوە تا عەبدوڵای کوڕی مەسعود یەکێکە لە علماء صحابة فرمي هم من بو دروز بو كواز نوێژ بێنم ئەوە نەبێ تاقەت بوو بەڵام پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بەو شێوازەش نوێژی کرد خاڵێکی تر سووربوونی سەحابە لەسەر متابعکردنی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم چۆن لەگەڵ ئەوەشایە کە نوێژەکەشی درێژ بووە متابعی ئیمامی کردووە نوێژەکەی نەپچڕیوە و دروستش بۆ نوێژەکە بچڕە و دەرچێت دەرەوە خاڵی تر فایدەیەکی تر
كاتك أتواني مخالفي إمامك بكي كإمامك شتي خرابي كرت أتواني نيجك ببريد ياخذ أتواني متابعي إمام نكي يستبون من قنوتي بيانيان ده عندي لمزقوتا كان يشي قنوتي بيانيان بدعيا حديثك ضعيفة أجر إمامي أو مزقوتا دسي برزو كرت أتواني دس برزو نكيت متابعين كي لسر بدعكي أجر شي شيخ الإسلام ابن تيمية والشيخ البانيش كمعاصرة رحمة خوي يقول لي رأيا وايا دفرمين دبي متابع إمام كي لو حالته وعندك شغلين لبروي فتنة اللي واقع نبيت لشونك أجر زاني فتنة اللي واقع بيت درس برزو كي باشترى بلام هنديت اللزانان فرمون دس برزو مكة وبدعية باخلق بزاني وبدعية بويت الخلق بردوم نبي لسر بدعة ما دام فتنة اللي واقع نبي دس برزو نكي باشترى بوي أجر إمام مخالفي سنتي كرد يعني بدعي شكرت تو متابعي مكة إنما جعل الإمام ليؤتم به فإذا ركع فاركعوا وإذا سجد فاسجدوا بوشوية لبي متابعي إمام كين نكار خير كان وشاك كان أما لبدعوا لمخالفة أتواني متابعين كيد أدب شتر أويا فائدة شتر أدب لقل ما مستاكان لقل وتاربيج لقل بانخوازان أدب من شون بلكاتي خلافة سيكا أم صحابة برزة عبد الله يقول مسعود خلافي درزنك لقى في غمري خواه صلى الله عليه وسلم يعني تو أقل مزقوتك بوي إمامي مزقوتك عادتي واسركي نيوجي دريجة تو ميك هو سلنا وخلشي لي هاندي آخر الإنسان دبي أدبي هبي حرمتي ما مصاكي بقري بولم لا ولا غيبتي أجر خود بروي بولاي بلاي ما مصابون من أو ته قيناك أما توبروي جوشتي بجاويتو لنا خلق باسي كيت بأدبي برامبر بكيت أو براسي لا يقنية أو تا عبد الله كوري مسعود فرميه هم من بو درست أبو لو وقتي أبو مكذاب نشم يوجا كبرم بلا من نبري وكو أدبي بو لقلب يا غمري خاص صلى الله عليه وسلم كواتا إنسان دبي حرمة لخوي بقري ولا ما مصاكشي بقريت أخير حديث أخوانين نبابا حديث ثوبان قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول عليك بكثرة السجود فإنك لن تسجد لله سجدة إلا رفعك الله بها درجة وحط عنك بها خطيئة رواه مسلم يعني أخذ مسلم سبب ورود أم حديثا معداني كري طلحاء دفرميهات ملاي ثوبان يشغل صحابي في غمري خواه صلى الله عليه وسلم فقلت أخبرني بعمل أعمل به يدخلني الله به الجنة فرمي كاريكم نشان دفيرمك بهوي أو كار خواي قربم كاتب هاشتو قال فسكت بيدنقبو بوجاري دوم همان برسياري كت بيدنقبو بوجاري سيم أو جا فرمي قال ثوبان سمعت النبي صلى الله عليه وسلم يقول عليك بكثرة السجود زور سجده بره بو خواي پروردگار زور سجده بره بو خواي پروردگار چونك فإنك لن تسجد لله سجدة حش سجده بو خواي گورا ايبي إلا خواي گورا رفعك الله بها إلا بليك برزبيتو لا درجة وحط عنك بها خطيئة وتاوانيك شلسر دسريتو أما فضائلي شيئا سجدة كواتا فرمي عليك بكثرة السجود استليرا أو براو تبكين لقل زور وستاني في غمري خاصة لناو نيوجا استكامي خير ترى زور وستان لناو نيوجا يان زور سجدة بردن لناو نيوجا ليرالي عليك بكثرة السجود لاي جمهوري زانان شيئا ببيو وستانن خيري زياتر لوي كوا زور سجدة بردن لاي جمهوري زانان طبعا لقلوا شيء خلافي هندي زانان أنفر مودايا كان بلقالي عليك بكثرة السجود كواتا السجدة بردن خيري زياتر التي زور وستان لنا وليجايا هندي لزانان والدن بلا متمن راجح كامية زور ببيه وستاننا شو حديثك ماني أفضل الصلاة طول القنوت باشتري نيوش أو نيوجي كوا
قنوتي يعني الوقوف وهندێک دەڵێن سوژدەبردن خێری زیاتر لە زۆر بە پێوەستانن بۆ چونکە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێ أقرب ما يكون العبد من ربه وهو شيء وهو قائم يعني وهو ساجد ئەوا کەنە بەڵگە دەڵێن کەواتە ئەقربترینە وهو ساجد بۆیە زۆر تێی ماوەتەوە و لە سوژدەیە بمێنیتەوە ئەو خێری زیاترە ئەفضەلترینە وهندێک شەڵێن هما سواء فەریقێتر لە زانایان فەرمون هەردووشی یەکسانە زۆر بە پێوە بۆستی زۆر سوژدەبەری یەکسانە کەواتە ئەم خلافە يعني لە بینی زانایان هەیە بەڵام ڕاجح ئەوەیە وتمان زۆر بە پێوەستانن خێری زیاتر لە زۆر سوژدەبردن بۆیە عەلەیکم بکەثرەت السجود ئەمەش لە بابی مجاهدەیە إنسان دائما نوێژ زۆر بکە ئەمە كثرة السجود دلالة لەسەر چی يعني نوێژکردنێکی زۆر ئەمە ئیطلاقی چییە جزء على الكل کە باسی جزئەکات مەبەستی پێی چییە كلەکەی واتە مەبەست پێی صەلاتە وصلى الله وسلم على نبينا محمد وبارك الله فيكم وأحسن الله إليكم